کارەسات و خراپەکاری لەسەر کۆمەڵگە لابدەن. لقی خەلیفانی دەزگای نوری حیکمە کۆتایی بە خولی هاوینە بۆ پەروەردە و فێرکردن هێنا کە 300 قوتابی تیایدا بەشداریان کردبوو، لەو ماوەیەدا فێری قورئانی پیرۆز و ئادابە ئیسلامییەکان کران. ئەو خولەی هاوینە کە کردمانەوە ئەوە دوو مانگ و نیوە بەردەوام بووینە لە مانگی شەشەوە ئێکی شەشە تاکو پازدەی هەشت، یعنی ئەوڕۆ بەردەوام بووینە بۆ خولەکە بۆ فێربوونی مندالەکان لە بەرکردنی قورئانەوە، جوان خوێندنەوەی قورئانەوە، ڕەوشتی و ئادابە جوانەکانی ئیسلامە و ئەوەمان فێرکردوونە زیاتر و ڕەوشت و ئادابەکانی ناو ماڵ و لەگەل برێن ناو بازار و هەرس و کەوتیان چۆن بێت و فێری ڕەوشی جوان من دوور کەونەوە لە کارە خراپەکانی وەکو برێن کافتریاکان و شوێنە خراپەکان. سەنتەر و بارەگاکانی سەر بە کۆمەڵی دادگەری لە وەرزی هاوین و تەواوی وەرزەکانی دیکە شوێنێکن بۆ پێگەیاندنی نەوەیەکی سەرڕاست و دەستپاک و ئەمین، بۆیە لە پشووی هاوین هاوڵاتیان بۆ پەروەردەکردنیان منداڵەکانیان بە ئەوان دەسپێرن. کاتێک کە دەبینین ئەو کەسانەی کە هەڵگری پەیامی قورئانن و هەروا فێری قورئان بوونە، ئەمانە چاکترین بەرهەمیان بۆ کۆمەڵگەی خۆمان هەیە و پارێزراون و ئەو کۆمەڵگەی ئێمە پارێزراوە لە دەستێکی ڕەشی خەراپەکاری ئەو خەڵکانەی کە کارەساتی تراژیدی ئەنجامەدا. ئەگەر بێت و ئەوانە فێری قورئان ببن، ئەمانە بەڕاستی وا دەکەن کە دەرگای ڕۆشنبیری و چاکەکاری بە ڕووی کۆمەڵگەی خۆیاندا بکەنەوە. چۆن بخەوین، چۆن هەڵبستین، چۆن. بەشداربووانی خولی هاوینەی لقی خەلیفانی دەزگای نوری حیکمە سوپاسی دەزگا و مامۆستاکانیان دەکەن کەوا خۆبەخشانە هاوکاریان بوون لە پشووی هاوین و فێری قورئان و ئادابە ئیسلامیەکانیان کردن. لەو خولەی ئێمە الحمدللە زۆر فێری ئادابەکان و قورئان خوێندن و تەفسیری قورئانی پیرۆز. من زۆر زۆر سوپاس دەزگای نوری حیکمە دەکەم کە توانی ئەو هەلەمان بۆ بڕخسێنێت و فێری قورئان خوێندنمان کەن و. سوپاس پێزانینم بۆ هەموو مامۆستاکان هەیە کە زۆر خۆیان پێمانەوە ماندوو کرد لە سێ مانگی ڕابردوودا کە فێرە چەندان شتیان کردن بۆ نمونە ئاداب و ڕەوشتەکان و قورئان کە توانیومانە تاوەکو ئێستا چەند ئایەت و فەرموودەیەک بخوێنین و چەند ئاداب و ڕەوشتێک فێر ببین. من توانیم جزویەکی قورئان لەبەر بکەم بەهۆی یانی بە ئەو قسانەی مامۆستام شیرەوە بوو. ئێستا لە چەند ئادابێکی ئیسلاممان خوێندەوە وەک ئادابەکانی دەستنوێژگرتن و ئادابەکانی تۆپی پێ و ئادابەکانی یاری ئەو هەموو ئادابانەی لە ئیسلامدا هەیە ئێمە خوێندومانە و. لە کاتێکدا هەوڵی بەردەوام بۆ بەلاڕێدابردنی گەنجان و نەوجەوانان دەدرێ و پەروەردە و شیرازەی خێزان و کۆمەڵگا لەبەردەم مەترسی جددیدایە، ئەم خول و چالاکییە پەروەردەیی و ڕۆشنبیریانە کە ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری پێی هەڵدەستن، بە ڕێگەچارەیەکی واقیعی و کاریگەر دادەنرێت بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم شەپۆلە کە بە کەلتووری کۆمەڵگەی کوردی نامۆیە و لە زیانی کۆمەڵایەتی زیاتر هیچی دیکەی لێ بەرهەم نەهاتووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.